سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پر پێتان دەگەمەوە. لەم ئەڵقەی بەرنامەکەماندا باس لە quality سووتەمەنی دەکەین لە هەرێمی کوردستان. پرسیار ئاراستەی میوانەکانم دەکەم و دەپرسم ئایا ئەو بنەمانەی کە quality سووتەمەنی پێ دیاری دەکرێت چییە؟ ئایا لە هەرێمی کوردستان ڕەچاوی بنەما نێودەوڵەتیەکان لە پشکنینی سووتەمەنیدا کراوە؟ ئایا گەر بنەما نێودەوڵەتیەکان لە هەرێمی کوردستان لە سووتەمەنیدا ڕەچاو نەکرێت چ زیانێک لەسەر ژینگە و هاوڵاتیان دروست دەکات؟ وەڵامی ئەم پرسیارانە لە میوانەکانم وەردەگرمەوە. سووتەمەنی بە عام دوو فەرعی هەیە لە کاتی یان دوو خەسڵەت هەیە ئەبێ دراسەی بکەین چونکە ئەو دوو خەسڵەتە پەیوەستە بە ژیانی هاوڵاتیانەوە. خەسڵەتی یەکەمی خەسڵەتی ژینگەییە، تەندروستییە، چۆن ئەم مەوادانەی کە دێتە ژوورەوە، بەنزینە، گازوایلە چییە، چۆن بزانین بۆ ژینگە تەئسیراتی نییە و بۆ تەندروستی هاوڵاتیان تەسیراتی نییە، ئەمە یەکەم خەسڵەتی. خەسڵەتی تری ئەوەیە کە بەڕاستی پەیوەستە بە quality بەنزینەکە بە مانایەکی تر کە پەیوەستە بە سەیارە و بە ئۆتۆمبیلی بە مەکینەی ئەو سەیارەی کە لە تیایەتی. ئەم دوو خەسڵەتە ئەیکەینە بڵێین وەکو ستانداردێکی لێ ئەکەین و بەکاری ئێنین بۆ ئەوەی بزانین ئایا ئەم بەنزینە باشە یان خراپە. نەک هەر بۆ بەنزین، بۆ نەوتی سپی وایە، بۆ گازوایل وایە، بۆ LPG غازی ماڵان وایە، بۆ ئەمانە هەمووی وایە. بۆ هەموو ئەمانە ئێمە دوو پێوەرمان هەیە، پێوەری ژینگەیی و تەندروستی و پێوەری میکانیکی بۆ سەیارە بێ یان بۆ هەر شتێکی تر. دیارە مەسەلەی سووتەمەنی بە شێوەیەکی گشتی لە جیهانا کە ئێستا لەمڕۆوە پشتی یانی شتێکی سەرەکی پێ ئەبەسترێ لە بواری سووتەمەنی یا بڵێن ئەوەی کە پێ وترێ سووتەمەنی ئوحفوری، ئەوەی بڵێن لە ژێر زەویەوە دەرئەهێنرێ، بە تایبەتی نەوت و گاز و ئەم بابەتانی تر کە بەکارئەهێنرێ. یەعنی لە ڕاستیا ئەمە سووتاندنی ئەم مادانە وردەوردە دەرکەوتووە کە بە شێوەیەکی گشتی ئێمە ئەگەر باسی quality باشیش بکەین یانی خۆی لە خۆیا کۆمەڵێ زیانی گەورەی هەیە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی ژینگەوە چونکە کەڵەکەبوونی ئەو گازانە ئەو مادانەی کە لە سووتاندنی ئەم پێکهاتانەوە دروست ئەبێ خۆی لە خۆیان لە بەرگە هەوایە کۆمەڵێک کاریگەری گەورەی هەیە وەکو باسەکرێ لە ڕۆژگاری ئەمڕۆ زیادبوونی ڕێژەی دووەمۆکسیدی کاربۆن و قەتیسبوونی گەرما لە بەرگە هەوای زەوییە و گۆڕانکاری لە کەش و هەوایە بەشێکی زۆری پەیوەندی بەو سووتانی ئەو مادانەوە هەیە و بە شێوەیەکی گشتی ئەگەر تەنانەت بە ستانداردی جیهانیش ئەم سووتەمەنیانە بەکا بڵێن دروست بکرێ بەرهەم بهێنرێ و بەکار بهێنرێ بەڵام لە ڕاستیە هەندێ جار ئەم سووتەمەنیانە کە بۆ بە تایبەتی وەک ئێستا لەم ماوەی پێشترا باس ئەکرا لە کوردستانە بۆ باشترکردنی quality ئەم سووتەمەنیە کۆمەڵێ مادەی زیانبەخش بەکارهێنراوە کە وەکو لە ڕووی زانستیەوە باس ئەکرێ ئەو ماددانە بۆ باشترکردنی quality بەنزینەوە باشتر سووتانی بەنزینەکە بەکارێن بەڵام لەگەڵ سووتانی ئەم مادەیە ئەم مادانەی کە ئەکرێتە ناو بەنزینەکەوە کۆمەڵێک پێکهاتەی تری لێوە دروست ئەبێ بە تایبەتی ئەوەی کە زۆر بەکار ئەهێنرێ و ئێستا لە جیهانا بەڕاستی ئەوە مەنع کراوە کە تۆ ئەو مادەیە بەکار بهێنرێ پێکهاتەکانی قوڕقوشمە، ڕەساس، کە ئەمە هەندێک مادە ئەکرێتە ناو بەنزینەکە بۆ باشترکردنی quality ەکەی کە مادەی ڕەساسی تیایە مادەی قوڕقوشمی تیایە کە ئەمە شتێکی زۆر زیان بەخشە و کارێکی وا کراوە لەگەڵ مادەی قوڕقوشمەکان مادەی تریش تێکەڵ ئەکرێ بۆی لە ناو بڵێن بزوێنەری ئۆتۆمبێلەکان نەنیشێ بەڵکو ئەبێ بە گاز و یەتە دەرەوە لەگەڵ هەوا یعنی کەواتەش ئەم مادانە لەگەڵ ئەو پاشماوەیی کە لە ئۆتۆمبێلەکە یەتە دەرەوە لە سووتانی ئەو بەنزین و بڵێن مادانەوە ئەبینین ئەکچێتە بەرگە هەواوە کۆمەڵێ مادەی زیانبەخشی زۆری تیا وەک باسەکرێ لە ڕووی زانستیەوە کە ئەمانە کێشەی زۆر گەورە بە مروری زەمەن دیارە بە ماوەیەکی کەم دەرناکەوێ، بەڵام وردە وردە لەگەڵ کەڵەکەبوونی ئەم گازانە لە هەوای ئەم ماددانە کۆمەڵێ یانی کاریگەری زۆر زیانبەخش لەسەر تەندروستی مرۆڤ دروست دەکات. وەک گوتمان بە شێوەیەکی گشتی کۆمەڵێ ماددەی زیانبەخشی زۆر هەیە لە بەنزینە بەڵام لە لە ئەنجامی سووتانی بەنزینەوە دروست دەبێت، بەڵام ئەوەی کە بەکارهێنرێ بۆ باشترکردنی quality بەنزینەکە کە لەمڕۆوە بڵێین بە پشکنینی تاقیگەیی دەرکەوتووە ئەو ماددانەن کە کانزای قوڕقوشمی تیایە، ڕەساسی تیابووە کە ئەمە لە ڕاستیا شتێکی زۆر خراپە و ئەمە بە شێوەیەک ئەچێتە بەرگە هەواوە ئەگەر بێت و ئەم مادەیە لە ناو لە لەشی مرۆڤا کەڵەکە ببێ کۆمەڵێ زیانی زۆر گەورەی هەیە لەسەر کۆئەندامی. میز و گورچیلە کە ئەبێتە هۆی سستبوونی گورچیلەکان لەسەر کەڵەکە ئەبێ لە ناو جگەرە بە مروری زەمەن یانی تۆ گەر ئەم مادەیە بەردەوام لە هەوا بێ بەکاربێ چەند ساڵێک یانی لە ڕاستیە کۆمەڵێک کاریگەری زۆر گەورە سستبوونی گورچیلەوە گوتمان دوایی تێکچوونی جگەر کاریگەری بۆ سەر مێشک تەنانەت دابەزینی ئاستی زیرەکی و لێهاتووی کەسەکان کە وردە وردە ئەم مادانە کەڵەکە بێت لە مێشکە لە ناو خوێنە کاریگەری لەسەر مۆخی ئێسقان و دابەزینی ڕێژەی خوێن و تووشبوون بە کەمخوێنی و ئیتر بۆ زوربەی زۆری ئەندامەکانی لەش زیان بەخشە و بەتایبەتی لە سییەکانیشە کە ئەبێتە هۆی کەڵەکەبوونی و دروستبوونی گیرانی بۆریەکانی هەناسە و تەنانەت هەندێک جۆری شێرپەنجەش بڵێین لە بەشێک لە هەندێک لە بەشەکانی لەشا بەسراوەتەوە بەم ماددەیە و هەروەها ئەو ماددانەی تریش بە شێوەیەکی گشتی خۆی بەنزینی quality بڵێن ئەوەی کە بەکارەهێنرێت تەنانەت مادەی هایدرۆکاربۆنی لێوە دروستە بێ غەیری مادەی قۆرقوشمەکە کە ئەمە خۆی خۆی مادەیەکی زیان بەخشە ئەمەش ئێستا توێژینەوەی لەسەر ئەکرێت لە جیهانە کە هەوڵ بدرێ نسبەتی ئەم مادانەش کە لە بەنزینەوە یەتە دەرەوە کەم بکرێتەوە خۆی بە شێوەی گشتی شتێکی خراپە بەڵام تۆ بێی مادەی خراپیشی تێکەڵکەی ئەوەنەی تر کاریگەری خراپی بۆ سەر تەندروستی مرۆڤ هەیە و کێشەی تەندروستی لێ ئەکەوێتەوە. ئەم پێوەرانە لە هەموو دنیایە لە لایەن وەزارەتی نەوت یان وەزارەتی سامانە سروشتیەکانەوە دیاری ئەکرێن ئەویش بە پێ بە ڕەچاوکردنی ژینگە و تەندروستی و quality بەنزینەکە. بەڵێ ئەم پێوەر ئەو پێوەرە ئەو ستانداردانە ئێستا لە لایەن وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێمی کوردستانەوە دەر ئەکرێ و هەر کاتێکیش پێ هەر کاتێکیش پێویست بکا لە ڕووی quality یەوە دەستکاری بکرێ دەستکاری ئەکەن ڕێژەکەی کەم و زیاد دەکا بەڵام هەتا ئەو کاتەی ئەوان ڕێژەکە دیاری نەکەن دەستکاری ناکرێت. لە ڕاستیا ئێمە هەر دام و دەزگایەک یان هەر لایەن و کەسێک مەعنەوی بێت یان بەرجەستە بێت ئێمە بەرپرسین لەوەی هۆشیاری بکەینەوە لە ڕووی ژینگەییەوە تێکەڵی با بڵێین سیاسەتی ژینگە تێکەڵ بکەین بە پێشکەوتنی ئابووری و پیشەسازی بە هەمان شێوەیش ئێمە بەرپرسین بەرامبەر بەوەی کە هەر لایەنێک ببێتە هۆی پیسکردنی ژینگەی، وەکو وتم مەعنەوی بێ یان بەرجەستە بێ، حکومی بێ یان غێر حکومی، پێویستە پابەندی کەین بە ڕێنمایە ژینگەیەکانە و لە چوارچێوەی ڕێنمایە ژینگەیەکانە کار و چالاکیەکانی خۆی ئەنجام بکا. بە پێچەوانەوە ئەو کاتە پێویست ئەبێ ئیجرائات ئەکەین و لە هەر کاتێکیشا هەستمان کردبێ بۆ نمونە لە ڕووی quality یەوە یان لە ڕووی شوێن مەوقعەوە وێستگەکانیش فرۆشتنی سووتەمەنی لە ڕووی quality شوێنەکەیەوە بێت یان لە ڕووی quality ئەو مەوادەی ئەیفرۆشێت نەوت بێت غاز بێت یان چی بێت بزانین کاریگەری لەسەر تەندروستی هاوڵاتیان یان ئەبێتە هۆی پیسکردنی ژینگە ڕای ئەگرین. بە نووسراوی فەرمی. ئەڵبەتە کە باس لە quality ئەکەین یەکەم با بڵێین بنەما بۆ ئەوەی کە quality سووتەمەنیەکانمان بە شێوەیەکی گشتی بۆ دیار کە ئایا ئەو refinery یە یا ئەو مەسفایە ئەو پاڵاوگەیە چ پاڵاوگەیەکە تا پاڵاوگەکە پێشکەوتوو بێت ئەتوانێت بە شێوەیەکی تەندروست ئەو پێکهاتە هایدرۆکاربۆنیانە جیاکاتەوە چونکە ئێمە ئەبێ ئەو ڕاستیە بزانین بە نسبەت نەوتی خام یانی کۆمەڵێ یانی وکە پێوترێ با بڵێن ئاوێتەکانی هایدرۆکاربۆنی یانی لە کاربۆن و هایدرۆجین بە پلەی یەکەم بە پلەی سەرەکی پێکهاتووە لەگەڵیشا نایترۆجین و هەندێ توخمی قورس و لە زۆر جارا گۆگردی تیایە چەند پرۆسە فیزیاوی و کیمیاویە لەبارەکان هەمووی بەکار هاتووە هەتا بە شێوەیەکی تەندروست ئەم پێکهاتانەم بۆ جیاکاتەوە تاوەکو بە فیعلی ئەو مواسەفاتەی کە ئەمەوێ بۆ هەر سووتەمەنیەک یا هەر بەرهەمێک بۆ نموونە لە گازەکانەوە پیایەت بۆ گازۆلین کە بەنزینی پێ ئەوترێت ئینجا بۆ نەوتی سپی ئینجا بۆ بۆ دیزڵە بۆ ئەم گازۆیلەی کە بەکاریەت ئینجا بۆ نەوتی تەیارەیە و هەتا ئەڕوا بۆ با بڵێن ئاوێتەکانی قیر و زفت و ئەم شتانە چەند با بڵێن پاڵاوگەکەت پاڵاوگەیەکی پێشکەوتووە و بە professional ە کار ئەکات هەتا بتوانێت سوتەمەنیەکانت بۆ دیار کات. دوایی کە هێنرایە بەرهەم بە نسبەت مەسەلە گازۆلینەوە یەکێ لەو پێوەرانەی کە ئیعتیمادی لەسەر ئەکرێت octane number octane number هەتا octane number ی زۆر بێت باش بێت یانی ئەو سوتەمەنیە با بڵێن باشتر ئەسوتێ بە بێ تەقەتەق. ئنجا بۆی کە octane number زۆر بێت ئەبێ iso-octane یانی ئەمە تێکەڵەیەکە ئەم مڕەکەبە iso-octane لەگەڵ heptane تێکەڵ ئەکرێت هەتا heptane ی کەم بێت ئەو ئاوێتەیە یا ئەو تێکەڵەیە ئەو کاتە تەقەتەق با بڵێن کەم ئەکا هەندێن جار ئەم پرۆسەیان لە پاڵاوگەکان بۆ ناکرێت. بەچی چارەسەریەکەن؟ هەندێ مڕەکەباتی کەی تری تێکەن وەکو بۆ نمونە وەکە لە عێراقە تا ئێستا تێکرێ و لە پێنج شەش دەوڵەت تەنها لە جیهانا، TEL، Tetraethyl Lead ی تێکرێ کە بە ئاوێتەیەکی قوڕقوشمییە تێ ئەکرێت بۆ ئەوەی دەنگە دەنگی ناو مەکینە کەم بێتەوە یا خەسڵەتی octane number چاکە. ئەم قوڕقوشمە دوایی بە شێوەی ئۆکسیدی قوڕقوشم دەرەچێ، ئەمە کاریگەریەکی زۆر مەترسیداری لەسەر ژیان و لەسەر ژینگە هەیە. ئەمە با بڵێن یەکێ لەو پێوەرانەی کە ئیعتیمادی لەسەر ئەکرا. پێوەرێکی تر ئەوەی کە با بڵێن وڵاتان ئیعتیمادی لەسەر ئەکا بە پێی پێوەری ASTM بریتیە لە RVP پێوترێ Reid Vapor Pressure Reid Vapor Pressure یانی ئایا ئەو با بڵێن سووتەمەنیە شلە لە پلەی 37 و لە دا هەشت چ پەستانێکی هەڵمی دروست دەکات، پەستانی هەڵمی، چونکە ئەم شلانە لەبەرئەوەی کەمڕەکەباتی هایدرۆکاربۆنییە بە پلەی گەرمی نزم بەشێکی زۆری لە دۆخی شلەویەوە ئەبێ بە هەڵم، کە بوو بە هەڵم پەستانێک دروست ئەکا ئەو پەستانە پێوترێ Reid Vapor Pressure حەتا ئەو پلەی پەستانی هەڵمییە بەرز بێت، ئەوەی کە دیاریکراوە لە هەندێ وڵات نۆ دیاریکراوە لە هەندێ حەوت دیاریکراوە بە تایبەتی بە نیسبەت وەرزەکان و بەرزبوونەوەی پلەی گەرما چونکە تا پلەی گەرما بەرز بێت ئەم ئاوێتەیە زوو لێی بە هەوا ئەچێت کە زوو لێی بە هەوا چوو پەستانێک دروست ئەکات کە پەستانی دروست کرد ئەو کاتە ئەگەری گڕتێبەربوونی یانی زۆر زوو ئەبێت بۆ نمونە ئەو کاتە یانی خاڵێکی تر یەتە کایەوە کە پێوترێ flash point flash point چیە یانی ئەمە بۆ بینەری خۆشویست flash point یانی کاتێک کە ئەم ئاوێتەیە لە دۆخی شلیەوە بوو بە هەڵم ئایا ئەم هەڵمەی لە چ پلەیەکە گڕ ئەگرێ بە بێ ئەوەی هیچ سەرچاوەیەکی سووتانن هەبێت یانی flash point یانی بریتیە لەو خاڵەی کە هەڵمی ئەو پێکهاتەیە گڕی تێبەر ئەبێ بە بێ ئەوەی سەرچاوەی گڕ هەبێ یا سووتان هەبێ تەنها پلەی گەرمای کەش و هەواکە کیفایەتە بۆی کە با بڵێین گڕ لەو سووتەمەنیە بەر بێت ئەمە خاڵێکە ئەبێ یانی ڕەچاو کرێت لە لە پێوەرە نێودەوڵەتیەکانا تاوەکو مەسەلە flash point ەکە یانی پلەکە نزم بێت پلەکە نزم بێت یانی RVP ەکەی بەرزە. پلەکە نزم یانی بۆ نمونە لە 35 جا گڕەکرێ لە 34 ا گڕەکرێ ئەمە کارەسات دروست ئەکات چونکە ژینگەی ئێمە پلەی گەرمامان لە وەرزی هاوینان زۆر بەرز ئەبێتەوە ئەبینین ساڵ لە دوای ساڵیش گەرما یانی پلەکەی بەرزتر ئەبێتەوە ئەمساڵ یانی زۆری کاتەکان لە دەوری وبەری 45 ئەسوڕایەوە لە ناوچەی خۆمان هەندێ ناوچەی کوردستانی ترمان هەبوو هەتا سەروو 50 ڕۆی کەواتێ ئەم سوتەمەنیانە بەبێ ئەوەی ئاگر هەبێت بەبێ ئەوەی ئاگر هەبێت لەبەرئەوەی کە flash point ەکەی نزمە لەبەرئەوەی RVP ەکەی بەرزە یانی با بڵێن ئەو پەستانە هەڵمەی کە دروستەکە بە هۆکاری ئەوەی کە زۆر لێی زوو بە هەوا ئەچێت ئەم سوتەمەنیە زوو گڕی تێبەرێت خاڵێکی تر یانی ئایا چەند گۆگردی تایە چەند گۆگردی تایە هەتا ئەو با بڵێن پێکهاتەی گۆگردی تابێت ئەمە مەترسی لەسەر ژیان دروست ئەکات چونکە ئەم گۆگردە ئەبێ بە شێوەی SO2 دەرەچێ و بە تایبەتی بۆ جۆری گازۆیل کە گازۆیل یانی ئەو ئۆتۆمبێلانە یا ئەو ئامرازانەی کە بە گازۆیل هاتوچۆ ئەکەن هەتا گۆگردەکەی زۆر بێت ئەمە کار لە با بڵێن ژینگە و تەندروستی ئەکات ئینجا دوایی ئەم پێکهاتەیە بێجگە لە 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 با بڵێن پێکهاتە سەرەکیەکە هایدرۆکاربۆنە سەرەکیەکە هەندێ جار کۆمەڵێ ئاوێتەی تری تێ ئەکرێت یانی لە بەعزێ ناوچە یانی کە ئەگەری ئەوە هەبێ ئۆکسجین لە بەرگە هەواکە لەو جێگایە یا لەو ناوچەیە کەم بێ ناچار کۆمەڵێک با بڵێن مڕەکەباتی تری تێ ئەکرێت کە سەرچاوە بێ بۆی ئۆکسجین بات سەرچاوە بێ بۆی کە ئۆکسجین بات تەبی هەتا بوونی ئۆکسجینیش زۆر بێ یانی ئەگەری گرتێ بەربوون چونکە ئەم پرۆسەیە خۆی پرۆسەی سووتان یانی پرۆسەیەکە بە بوونی ئۆکسجین یانی ڕوودان ئەبێت ئەجا چەند مەوادی cleaner ی تێکرێت مەوادی cleaner یانی لەم سووتەمەنیە ئێمە بێ ئاگاین نازانین ئەم cleaner انەی کە تێکرێت هەمووی مڕەکەباتی ئاوێتەی کیمیاوی جیاوازن تێکرێت هەندێک جار یانی ئەم cleaner انەش ڕەنگە بێتە مایەی ئەوەی کە ئەم ئۆتۆمبێلە یانی زوو گڕ بگرێت بۆیە یانی لە کاتی با بڵێن سووتانی ئەو سووتەمەنیە پێویستە چەند بایەخ ئەدرێ بە quality یعنی سووتەمەنیەکە ئەوەنەش بەو مەکینەیە کە ئایا بە چ شێوەیەک یعنی ڕێکخراوە یا تەنزیم کراوە یا صیانە ئەکرێت تاوەکو ئەو ئەگەرە نەیەڵێت ئایا یعنی بەدواچوون ئێمە بە نسبەت quality مەکینە ئەکرێت ئایا بەدواچوون بە نسبەت quality ەکە بەو بە شێوەی پێوەرەکان ئەکرێت؟ یانی لە ڕاستیا یانی ئەمە ئەمە دوو کێشەیە من با بڵێن زانیاری تەواوم نییە کە گەر وەکو پێویست کرێ بەنسبەت مەکینەی ئۆتۆمبێلەکان ئێمە ئەیزانین کە یانی بە شێوەی تەندروست نییە لەگەڵیا تەنها کفایەت نییە ئایا ئەو مەکینەی کە مۆتۆڕی کە بۆ تۆ هاتووە یا مەکینە چەند بە quality پێویست هاتووە ئایا چەند سیانەی تەندروستی بۆ ئەکرێت ئینجا بۆی کە ئێمە دڵنیابین ئەم مەکینەیە بە شێوەیەکی ڕێک و پێک ئیشەکات پێویستە ئەو دەرچووە گازیانەی کە لە ئۆتۆمبێلەکە دەرئەچێ پشکنینی بۆ بکرێت. ئایا ئەمە لە واقعی ئێمە ئەکرێت؟ نەخێر لە واقعی ئێمە ناکرێت. تەبعەن لە هەرێمی کوردستان ستانداردەکانیان ئەو ستانداردە نییە کە بڵێین عالەمی بێ. یانی ستاندارتی عالەمی ئەو سۆپەرە سۆپەرە. بەڵام لێرە وا نییە. ئێمە سێ خەسڵەتمان داناوە ناومان ناوە super، normal، محەسەن. ئەمانە بەس لە octane number ە وایە بەڵام خۆی یانزە بۆ دوانزە فەحسەیە کە وتت سۆپەر ئەبێ یانزە بۆ دوانزە خەسڵەتی ئەو بەنزینە سۆپەر بێ یانزە بۆ دوانزە خەسڵەتی ئەو بەنزینە محەسەن بێ یانزە بۆ دوانزەی ئەو بەنزینە normal بێ بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان بەس لە octane number ە super ە لە octane number ە محەسەنە لە باقی شتەکانی تر وەک یەکە جگە لە چەند شتێکی کەم نەبێ ئەویش فەحسی بۆ ناکرێ. بۆ نمونە سەفەری ئەبێ 50 150 100 150 بێ بەڵام ئەوش فەحسی بۆ ناگرێ یانی هەر وەکو وایە نەبێ باشترە. ئەگەر بەدەست غالب بێ هەر کۆمپانیایەک بەنزینی خراپێ نەیخەمە black list ەوە نایەڵم لە بەنزین ئیش بکا بەڵام بەداخەوە لەبەرئەوە دەسەڵات لای ئێمە نیە بەتەواوەتی چونکە تۆ خۆت ئەزانی دەسەڵات زۆربەی یاسایی و تەشریعی دایەنات تۆ بڕیارێک ئەڵێ ئەگەر لەناو ئەنجومەنا بڵێین ئەگەر لە مەرزەکەیا بێت ئەبێ بیگەڕێنیتەوە بەڵام ئەڵێ ئەگەر لە هاتە دەرەوە لە مەرزەکە ئەوە قوانینی گومرکی تەتبیق ئەکرێ لەسەری لەبەرئەوە ئەگەر بێتە دەرەوە لە مەرزەکە ئەتوانی غەرامەی بکەین بەڵام ئەگەر لە ناو مەرزەکە بێ ببیگەڕێنەوە بەڵام من لەگەڵ ئەوە نیم بە هیچ شێوەیەک بگەڕێتەوە من لەگەڵ ئەوەم دەست بەجێ ئەو بەنزینە بگیرێ و لەگەڵ ئەوەشدام کە عقوبەیەکی زۆر زۆر سەختی ئەو کۆمپانیانە بکرێت. لە بەشێ شوێنا کراوە لە بەشێ شوێنیشا نەکراوە بەڵام کەمە بە ڕێژەیەکی زۆر زۆر کەم عقوبە دراون لەوە ئەچێ گەر دراسەیەکی بکەی ئەو کۆمپانیای کە عقوبەیان وەرگرتبێت سێ چوار سێ چوار جار بێت سێ چوار جار بێت لە ماوەی ئەم دوو ساڵەی کە هاتووە. گۆڕینی quality ئەوەیە کە بەڕاستی ئەم نوێنەرانەی حکوومەت خۆیان بە نوێنەری حکومەت نازانن، خۆیان بە نوێنەری کۆمپانیاکان ئەزانن. ئەمە گرفتە دروستی بۆمان ئەکا. بۆ نمونە وزارەت، مەجموعەی بەڕێوەبەرایەتی گشتی و وەکیل وەزیر و وەزیری تیایە، ئەمە دانراوە بۆ حکومەت ئیش بکا، ئەمە دانراوە لە قانجازی هاوڵاتی بێ و لە قانجازی ئەوە بێ کە تۆ چۆن مواسەفا بەنزینی مواسەفات باش بەنزینی باش بێنیتە هەرێمی کوردستان. بەڵام بەداخەوە ئەمە ئیشەکان خۆیانیان لە دەست داوە، ئیش بۆ کۆمپانیاکان ئەکەن. بۆ نمونە لە جیاتی ئەوەی تۆ بۆ نمونە شەبەکە، شەبەکەی ماسی پێ بگری، لە جیاتی ئەم شەبەکە وردی بکەی بۆی ماسی هەموو ماسیەکان بگری، ئەمان دێن شەبەکە گەورەتر ئەکەن، یانی چی ئەکەن؟ یانی لە جیاتی ئەوەی بچن ئەو بەنزینە خراپە کە تۆ کۆمپانیایەک ئەیەنێن بیگرن نەیەڵن بێتە ژوورەوە، کەچی ئەچن مواسەفاتەکەی بۆ ئەگرن بۆی خراپەکە بێتە ژوورەوە، بۆی بیکەن بە یاسایی، بە یاسایی نایاسایی بکەن. من پێم وایە ئەو بەرپرسانە نابەرپرسن، ئەوانە هەموو جارێک وتومە ئەم وزارەتە ناوم ناوە وزارەتی کۆمپانیاکان نەک وزارەتی هاوڵاتیان، ئەمە ئیشەکا بۆ کۆمپانیاکان و ئەمە گەورەترین زەرەر لە هاوڵاتیان ئەدا، یەعنی تۆ ئێمە دە فەحسەکەین بۆ بەنزین تۆ پێنجیت گۆڕیوە ئیتر پێنجەکەی تریشی مەکە، بۆچی پێنجەکەی؟ من پێم وایە ئەم فحوساتانە نەکرێ لەوە باشترە بکرێ ئەگەر ئەکرێ بۆ ئەوەی کۆمپانیایە بۆی کۆمپانیایەک خزمەتگوزاری بداتە خەڵک خەڵکانێ بەش لە وزارەت و لە بەڕێوەبەرە گشتیەکان و لە شوێنەکان و لە مەکتەب سیاسیەکان ئێمە لە قانجازی ئەوانە یعنی ئەوان فەحسەکەن بۆ قانجازی خۆیان بۆ قانجازی خەڵک نیە بۆی بیگرن دوای ئەوە ئەوان بەریەن کە بەریەدەن ئیتر بزان بە بە مەساڵحی شەخسیە بە مەساڵحی حزبیە بە مەساڵحی خزمایەتیە بە هەر شێوەیەک بێ بەریەدەن لەبەرئەوە وزارەت خەسڵەتەکەی خۆی لەدەست داوە وزارەتی حکوومەت نیە وزارەتی کۆمپانیاکانە و بەداخەوە من لێرە هەوڵماندا زۆر زەبت و ڕەبت بکەین بەڵام بەهۆی ئەوەی کە خۆت ئەزانی مەسەلەی نەوت و بەنزین و ئەوانە هەمووی پارەیە و هەمووی کەسی بەهێزی لە پشتە و هەموو ئەم کۆمپانیا ئەم کۆمپانیا بەشێکی زۆریان هەمووی بەشێکی حزبێکیان لە پشتە مەکتەب سیاسی حزبێکیان لە پشتە ئەگەریش ڕاستەوخۆی خۆی نەبێ ناڕاستەوخۆ هی ئەوانە لەبەر ئەوە سەیرەکەی من لێرە ئێمە وەکو لیژنەکەمان ئەم سەری چاکەین سەری ئەو سەری بەرەبێ ئەو سەری ئەگرین ئەم سەری بەرەبێ یعنی کۆنترۆڵ ناکرێ بە ئاسانی بەڵام ئێمە هەموو جارێک هەوڵەدەین کە چارەسەر بکەین. بۆ نموونە پێش ئەوەی جەنابت بێی ئێمە ئیشمان کردووە نووسراوێکمان کردووە بۆی بەڕێوەبەری گشتی نەوت و کانزا بانگ کرێ لەسەر ئەم کارەساتانەی کە ڕوو ئەدا. لێرە ئەنووسن گونجاوە. کە دەرەچێ دێتە ئەم دیوە لە سلێمانی ئەگیرێ ئەنووسن گونجاو نییە، هەر خۆیان ئەنووسن گونجاو نییە. لێرە ئەنووسن وەڵا گونجاو نەبووە ویستوومانە چاکی کەین، ئەی چاک بکرێ چۆن ئەدرێتە دەست کۆمپانیاوە؟ چاک بکرێ بێ بە لژنە بێت، ئەبێ مەئمووری بێ، ئەبێ گومرکی لەگەڵا بێ، ئەبێ لژنەی لەگەڵا بێ، ئەبێ بێتە ئێرە تەسلیمی کۆمپانیا نەکرێ، تەسلیمی لژنەکە بکرێ، چاک بکرێ ئینجا داخل بکرێ. یانی ئەم هەموو فەوزا کە کراوە بەس بۆ ئەوەیە کە کۆمپانیاکان ئیستیفادە بکەن و بۆ ئەوەیە کە هاوڵاتیان زەرەر بن. یەعنی ئەوەش خاڵێکی زۆر گرنگە مەسەلەی ئافرەتی دووگیان و مناڵی ساوا کە بڵێن کاریگەری ئەم مادانە وەک باسەکرێت لە ڕووی تەندروستیەوە بۆ ئافرەتی دووگیان کەڵەکەبوونی بە تایبەتی مادەی قۆرقوشم و ئەو پێکهاتانەی کە لە بەنزینا هەیە لەوانەیە سەرەنجام بە مروری زەمەن بێتە هۆی ئەوەی کە ئەم ئافرەتە دووگیان نەبێ یەکەم و یان ئەوەتا مناڵەکەی لەبار بچێ و کێشەی دروستبوونی ئەندامەکانی لەش لە مناڵەکە دروست بکە یانی تەشەوهات و تێکچوونی مناڵەکە دروست بێ یانی حاڵەتی زگماکی کە تێکچوونی ئەندامەکانی لەشی لێوەکەوێتەوە و هەروەها لە مناڵانیشا ئەوانەی خوار پێنج ساڵ بینراوە کەڵەکەبوونی بەتایبەتی مادەی قۆرقوشم لەوانەیە ببێتە هۆی دابەزینی ئاستی زیرەکی و بیر و هۆش و لێکدانەوە و یەعنی بەڕاستی مناڵێکی تەمەڵ و خاو و خلیسک و بەو شێوە یەعنی کۆمەڵێک کاریگەری بەتایبەتی لەسەر ژیری مناڵ هەیە کە ئەمە لە ڕووی زانستیەوە سەلماوە کە شتێکی زۆر خراپە و پێویستە کار لەسەر بکرێت لە هەموو جیهانا ئەم مادانە مەنع کراوە هەوڵەدرێ ڕۆژ بە ڕۆژ توێژینەوە لەسەر ئەم بابەتانە ئەکرێت مادە زیان بەخشەکان لە بەنزین و لە مادەکانی ترا هەوڵبدە کەم بکرێتەوە لە جیهان نەک بێین ئێمە بەدەستی خۆمان مادەکە زیاکەین و بێتە هۆی ئەوەی کە فەوتانی پاشەڕۆژی ئەم میللەتە. پیسبوونی ژینگە هەموو کەسێک ئەگرێتەوە، تۆ لەسەر جادە بی، لە ماڵەوە بی، لە هەر کوێ بی، خۆ هەوا ئەچێتە هەموو شوێنێکەوە. یانی ئێمە وتمان ئەم مادانە لەگەڵ سووتانی بەنزینەکە، لەگەڵ ئەو پاشەڕۆی لەم ئۆتۆمبێلەکە یەتە دەرەوە، بڵاوە بێتەوە بە هەوا، یانی ئەبێ بە شێوەی گازی لێ یەت، کە ئەمە بێتە هۆی ئەوەی کە وردە وردە لە ژینگەکە پێی پیس بێ، ئاو هەواکە پێی پیس بێ، ئەو هەوای تۆ هەڵی ئەمژی لە ناو شارەکانە. ئێستا بۆیە لە هەندێ وڵاتی جیهانا هەندێ شار هەیە ئەوەندە پیسە ژینگەی ناو شارەکە یەعنی تەنانەت دەڵێن بە کەڵکی ژیان نایەت تۆ لە ناو شارەکە بژی ئەمەندە هەوای ئەو شوێنە ژینگەکەی بۆ بەو مادانە زیانمەند بووە کە تەندروستی مرۆڤ تێکەدا و خراپ یەعنی زیانی کاریگەری زۆر خراپی هەیە لەسەر تەندروستی مرۆڤ کەواتە لە هەوایە شتەکە و ئینسان لە هەر کوێیەکا بێ کاریگەری بۆی هەیە. سامانە سروشتیەکان لە ڕووی quality یەوە بەردەوام چاودێری ئەکات، من لە سنووری پارێزگای سلێمانی ئەتوانم ئەو قسەیە بکەم، نازانم بەڕاستی بۆ زانیاریەکی ئەوتۆم نیە لەسەر پارێزگاکانی کە، بەڵام لە ڕووی quality وەکو وتم لە ڕووی quality یەوە بەڵێ چاودێری لەسەرە، لە بەنزیخانەکان زۆر جار تێست ئەکرێ، لەو شوێنانەی کە یەت بە هەمان شێوە تێست ئەکرێ، تەبعەن لە دەرەوە بەس بەنزینی سۆپەر یەت لە لە بۆ ناو پارێزگای سلێمانی لێرە normal و محەسەنەکەی لێ دروست ئەکرێ. ئەو بەنزینە بەڵێ quality کۆمەڵە ستانداردی بۆ سوپەر و normal و هینیش دیاری کردووە با بڵێین سوپەر و normal و محەسەنیش دیاری کردووە بەپێی ئەو ستانداردانەی دیاری کردووە چاودێری ئەکات بە بەردەوامی و چەندین جاریش ئاگادارم ئێمە چەند جارێک بەنزینخانە و ئەوانە لەبەرئەوەی پابەند نەبوون بە بەو ستانداردانەوە داخراون یان ڕاگیراون یان بە شێوەیەکی هەمیشەیی مۆڵەتیان لێ وەرگیراوە. تا ئێستا لە ڕاستیا نایشارمەوە لێت وەکو quality چاودێری quality مان نەکردوە ئێمە 18 لیژنەمان هەیە لیژنە 18 لیژنەی چاودێریمان هەیە بە بەردەوامی ئەم لیژنانە بۆ سێکتەرە جیاوازەکان بۆ ئەو بەپێی جۆری پڕۆژەکەی بەپێی جۆری چالاکیەکەی بۆ نمونە بۆ کشتوکاڵی هەمانە بۆ پیشەسازی هەمانە بۆ زۆرێک لە پیشەسازیش کە ئەڵێن پیشەسازی چەند جۆرێک پڕۆژەی ئەلف و با و جیمە بچووک و مامناوەند و گەورەیە ئەمانە هەوڵمان داوە بە شێوەیەکی گشتی چاودێر بین بەسەر هەموو لایەنەکانەوە، بەڵام ئەمەی لە ڕووی quality یەوە ئێمە تا ئێستا جێمان هێشتووە بۆ سامانە سروشتیەکان و نەوت و غاز، بەڕێوەبەرایەتیەکانی کە تایبەتن بە سامانە سروشتیەکان بۆ ئەوەی چاودێری quality یەکەیان بکەن. بەڵام هەر کاتێ وەک وتم پێویست بکات ئێمە هەست بکەین یان ئاگادار بکرێینەوە یان سکاڵایەک بەدەستمان بگات کە کەسێک ئیتر هەر لایەنێکی ژینگەی هەر لایەنێک ببێتە هۆی شێواندنی quality ژینگە یان ببێتە هۆی تێکدانی ڕەوشی ژینگە و کاریگەری هەبێت لەسەر تەندروستی هاوڵاتیان بێگومان ئاگاداریەکەین و پێویستە لە ماوەی دە ڕۆژ ئەو کێشەیە چارەسەر بکا بە پێچەوانەوە غەرامە ئەکرێ و دواتریش بە شێوەیەک لە شێوەکان ڕەزامەندی ژینگەیی لێ وەرەگیرێتەوە داخرێ. ئێمە لە کۆتایی ساڵا ئامارەکان ئەخەینە ڕوو بەس ئەوەی ئەتوانم بۆ نمونە لە شەش مانگی کۆتایی ساڵی 2016 پێت بڵێم لەبەرئەوەی ئەم ئامارانە نەخراونەتە ڕوو نامەوێت لێرە بەڕاستی یەعنی. وردیش نین ئەگەر پێت بڵێم، من بە تەقریبی ئەیزانم، چونکە ئەبێ هەموو چالاکی هۆبەکان یان بەشەکان کۆ بکرێتەوە دواتر دەرەنجامێکی لێ دیاری بکرێت، بەڵاس لە 2016 تا لە ماوەی شەش مانگی کۆتاییا 453 دەرچوونمان هەبووە، 169 ئاگادارکردنەوەمان کردووە، 32 بڕی 32 ملیۆن غەرامەمان کردووە هی خەڵک، ئەمە کارگە گەورەکان ناڵێم چونکە تیایەتی 10 ملیۆن غەرامەمان کردووە ئەوە ئەوانە باس ناکەم. 27 کارگە و پاڵاوگە و یان ساحە داخراون لە ماوەی ئەو شەش مانگەیا. تۆ بە شێوەیەک دایە بۆ من بۆ نمونە ماوەیەکی ئەیتێ تا ڕێنمایە ژینگەکان جێبەجێ بکا دواتر ئەیکەیتەوە زۆر جار ئەو حاڵەتە هەبووە بەڵێ یانی ئەو 27 ە زۆر جار کراونەتەوە. ئەو دیاردانەی کە تێبینی ئەکرێ و بەدی ئەکرێت لە واقعەکەمانا هەر لە لە سووتانی ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبێل، لە دەنگی مەکینەکە لە کاتی ڕۆشتنا ئەڕوات، ئەمە خۆی لە خۆیا بەڵگەیە کە با بڵێین ئەو سووتەمەنیەی کە هەمانە یا ئەو مەکینەی ئۆتۆمبێلانەی کە هەمانە هیچی بە شێوەیەکی تەندروست یانی با بڵێن سووتەمەنیەکان نەهاتۆتە بەرهەم بە تایبەتی لەبەرئەوەی کە ئەو پاڵاوگانەی کە ئەگەر لە ناوچەی خۆمان هەبێ ڕەنگە بە پێی پێوەرە نێودەوڵەتیەکان نەبێ یا ئەوەنە professional ە نا کارەکەی خۆی نەکات تاوەکو ئەو پێکهاتانە جیاکاتەوە و سووتەمەنی ڕاست و تەندروست بەو ئۆتۆمبێلەی کە لێی نووسراوە ئەمە فڵان سووتەمەنی ئیشەکە پێوەرەکانی تیا مەوجود بێ یا ئەو سەرچاوانەی کە لێی یەت ئەو سەرچاوانەی کە لێی یەت یانی با بڵێن ئەو توانایە یا ئەو کۆنتڕۆڵی جۆرەی کە هەمانە نەتوانێت یانی بەدواچوونی پێویست بکا چونکە ئێمە ئەبێ ڕاستیەکەی بیزانین ئەو سوتەمەنیانەی کە لە دەرەوەی هەرێم بێت یانی هێزی گەورەی لە پشتەوەیە بە دەسەڵاتی گەورەی لە پشتەوەیە ڕەنگە ئەگەر تواناش هەبێ بۆ بەدواچوونی جۆرەکەی و هەندێ چار لەو تێستان با بڵێن سادە و ساکارانەی کە ئەکرێ گەر دەریش نەچێت هەر با بڵێن تێپەڕاندنی بۆ بکەن بە ویستمەندێتی ئەو کەسانەی کە دەسەڵاتیان هەیە و لە پشتیەوەن. کەواتە ئێمە گەر بگەڕێینەوە بۆ ئەم حاڵانە ئونجا لەگەڵیشا زۆری ئەو ئۆتۆمبێلانەی کە با بڵێن هاتۆتە ناوچەی ئێمە ئەبێ لەسەر ئەگجۆزەکەی با بڵێن هینێک هەبێ فلتەرێک هەبێ کە پێوترێ catalytic converter کاتێک کە ئەم سووتەمەنیە بە شێوەیەکی تەندروست نەسووتێ و کۆمەڵێک گازاتی کوشندە دەرئەکات ئەم فلتەرە کاری ئەوەیە ئەو گازاتانە هەمووی بکاتەوە بە پێکهاتەی دووەم ئۆکسیدی کاربۆن بیکا بە ئاو تاوەکو با بڵێن کاریگەری لەسەر تەندروستی ئینسان نەبێت و لەسەر ژینگە نەبێت چونکە ئێمە ئەبێ ئەو ڕاستیە بزانین ئەم سووتاندنە کە ئەبێت هەمووی بە هاوسەنگی ئەبێ بە stoichiometry ئەبێت یانی ئەو بڕە هایدرۆکاربۆنەی کە هەتە ئەگەر بارتەقای خۆی بە قەی ئاستی خۆی ئۆکسجینی بۆ نەبێت، ئەو کاتە بەشێکی زۆر لەو سووتەمەنیە بە نەسووتاوی یەتە دەرەوە، کە نەسووتا هایدرۆکاربۆنی نەسووتاو، ئەمانە زۆری پێکهاتەی کوشندەن بۆ ژیان، مەسەلە زایلینی تیایە، تۆلەوینی تیایە، ئەمە هەمووی موڕەکەباتی هایدرۆکاربۆنی حەلەقین کە یانی هۆکارن بۆ نەخۆشیەکانی شێرپەنجە، وەکو ئەوەی کە با بڵێن سەرچاوە زانستیەکان با بڵێن جەختیان لەسەر کردووە و متمانەشیان وەرگرتووە لە دەرئەنجامی ئەو تاقیکردنەوەنەی کە کراوە. ئەگەر ڕچاوی نەکرێ وەکو ئەو 42 تەنکەرەی کە هات ئەو 42 تەنکەرە بێنزاینی 14 بوو هەر بە بۆنکردن توشی سەرەتان ئەبووین ئەبێ بە کەمامە فەحس بکردایە تۆ تەسەوری کە 42 تەنکەر 36 هەزار لترە 42 کەڕەتی 36 هەزار لتر کە بزانە چەند هەزار لتر ئەکات بدرێ بە هاوڵاتیان بۆنی بکا توشی نەخۆشی شێرپەنجە بێ ئەمە ئەبێ ئەم کۆمپانیا بەڕاستی خاونەکەی بدرێ بە دادگا و لە دادگا مەحکەمەی بکرێ یانی ئەگەر ئەمە هەر وڵاتێکی تر بێ ئەم پیاوە هیچی فەرق نیە لەگەڵ داعشا ئەم پیاوە هیچی فەرق نیە لەگەڵ عەلی کیمیاویە عەلی کیمیاوی بە بە زەختێکا 5000 کەسی شەهید کرد لە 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 هەڵەبجە ئەی ئەمە ئەگەر ئەم بەنزینە بڵاو بەیاتەوە 5000 نە بەڵام من پێم وایە هەزار کەس تووشی شێرپەنجە بوو کەواتە ئەم و ئەو هیچی فەرق نیە باشە بۆ ئەگەڕێ بۆ پیاسە ئەکات ناو سلێمانی بۆ کۆمپانیاکانی ئیش ئەکات بۆ موڵکەکانی ماوەتەوە بۆ گومرکی سلێمانی سێ ملیار دینار غرامەی کردوە دیناری لێ وەرنەگرتوە بۆ تەنکەرەکانی ئەنێرێتەوە بێ ئەوەی هیچ بڵێت هیچ قسە بکرێ لەگەڵی ئەمە دیارە بە عەلەنی دیارە ئەم کابرایە خەڵکی گەورەی لە پشتە وە قوباد تالەبانی بە شەخسی بەری داوە بەنزینەکەی ئەگینا کەس ناتوانێت بەنزینی ئەو بەردا لەبەرئەوە بەنزینەکەی ژەهراویە لەبەر ئەوە دوو جار ئەبێ حوکم بدرێ یەکێکی لەبەر ئەوەی کە تۆ بە شێوەیەکی نایاسایی هێناویتە ئەمە تەهریبی پێ ئەوترێ دوو لەبەرئەوە بەنزینەکە ژەهراویە ئەمە کارەسات دروست دەکات یعنی تۆ ژیانی هەزار هاوڵاتی سلێمانی تەبیعی بێ بەلاتەوە بۆ خاتر هاوڵاتیەک ئێ کەواتە ئەم قسەی کە من ئەیکەم ڕاستە ئەڵێم هەموو جارێک ئەڵێم کە یەکێتی و پارتی لەبەر خاتر دوو کۆمپانیا مەسیری 5 ملیۆن خەڵکیان خستۆتە مەترسیەوە. مەسیری 5 ملیۆن هاوڵاتی خۆیان کە دەیانەوێت دەوڵەتی بۆ دروست کەن و لافی دەوڵەتدارێتی و ڕافی شۆڕشگێڕی بەسەر ئەم خەڵکەوە لێدەن، خستویانەتە خەتەرەوە. ڕۆژێک بەنزینی بەسەرەوە گرانەکەن، ڕۆژێک گازیان بەسەرەوە گرانکەن، ڕۆژی نەوتیان نادەنێ، ڕۆژێ نەوتی سپیان لەسەر گرانەکەن. ئێ ئەمە بۆ؟ ئەمە هەمووی بۆ خزمەتی خۆیانە. و و حکومەتیش وەکو وتم حکومەتی کۆمپانیاکان هاتوونە خزمەت بە کۆمپانیاکانی خۆیان ئەکەن. کاکە کاری نێچیرڤان بەرزانییە. ئێ نازانم چۆن کابرایەک ئەنجومەنی وەزیران بێ کۆمپانیایەکی هەیە لە جیاتی ئەوەی بچێ محاسەبەی کا تۆ پاڵاوگەکەی تاپۆ کردووە بەسەری بە نایاسایی. پاڵاوگەی کەڵەک کە 84,000 بەرمیل لە ڕۆژێکا تەسفیەکا بە نایاسایی تاپۆی کردووە بەسەر کارا. یانی ئەمە ئەمە کارەساتە ئەمە لە هەر وڵاتێکی تر بێ ئێستا نێچیرڤان بەرزانی ئەبایە 14 دا مەحکەمە بکرایە لەسەری نەک یەک جار بەڵام بەداخەوە ئەو سەرۆکی سەرۆکی حکوومەتە و خەڵکیش خەڵکی سادەکەش لە ماڵە دانیشتووە کە پاکە و دانیشتووە لە ماڵە هیچ نییە دەیان جار تۆ عەرەبانەیەک دانە ناو سلێمانی بزان چیت لێکەن ئەو هاوڵاتیە داماوانەی کە ئیشەکەن ناو بازاری سلێمانی و لەسەر جادەکان و ئەوانە هەر ئەوەندە ئەوەی ئەوەی سەهۆڵەکە 63 سێ عایلەی لەسەر نان بڕاو کراوە. ئەوە لەبەرئەوە کەڵک خەڵکی داماوە، بەڵام لەو لەو لاوە ببینە دەیان پاڵاوگە، 42 پاڵاوگەی نایاسایی لە پارێزگای سلێمانی هەیە، هەر پاڵاوگەیە 70 دۆنم و 80 دۆنم عەرزی گرتووە و بە دڵی خۆی تێکەڵ دەکا و بە دڵی خۆی ژینگە پیس ئەکا و بە دڵی خۆی مادەی ژەهراوی ئەداتە خەڵک. کەس ئەسڵەن ئەد کە حکوومەت و سەرۆکی حکوومەت و جێگری حکوومەت کە ئەدەن بە لایا خۆیان گێل ئەکەن. هەڵ ئەڵێ نایانبینن بەڵام عەرەبانەکەی ئەو داماوە ئەبینن کە ئەچن لای ئەدەن بەڵام ئەو پاڵاوگە گەورانە نابینن کە لەبەرچاویانە کە لەبەرچاویانە ئیش ئەکات و ژەهراوی کردنی خەڵک ئەکات و مەوادی ژەهراوی ئەکا وەرە ئەتبەم بۆ تانجەڕۆ بەس سەیرکە وەڵاهی ئەوەی یەک زەڕە زەمیری تیابێ واز لە کوردایەتی بێرە واز لە شۆڕشگارایەتی بێرە واز لە دین و ئیسلام و واز لە ئەو دینانەیشە بێنە یەک تۆز زەمیری تیابێ ئەوە ببینێ ئەوە ببینێ ئەبێ ئەبێ لێپێچینەوەیان لێ بکا. دە جارە کامیرەم بردۆتە ئەوێ، دە جارە خۆم قسەم لەسەری کردووە، ڕێکخراوەکانی دنیام لەسەری کۆ کردەتەوە، بەڵام خۆیانیان لێ گێل کردووە، لەبەرئەوەی هی خۆیانە، لەبەرئەوە خۆیان پیسیان کردووە، خۆیان تێکیان داوە. ئەگەر تۆ خۆت شتێک تێک دەی نات ناتەوێ چاکی کەی، بەڵام ئەگەر هاوڵاتیەکی داماو عەرەبانەیەک دانت، دنیایە کۆپتەر و دنیایە ئاسایش و مێک زەمینی ئەخەنە سەری ئەڵێن لایدە، وازانێ مترێ عەرزی تەجاوز کردووە یان نەیکردبێ. خۆی لە ڕاستیا ئێمە ئێستا پێویستمان بە توێژینەوەی زانستی هەیە لە کوردستان بە شێوەیەکی گشتی بزانین ئایا نسبەتی ئەم مادانە چییە لە هەوایە ئێمە لە وڵاتان ئەمە هەمووی ئەکرێ بە توێژینەوەی زانستی بە لێکۆڵینەوە پێ ئەپێورێ ئەم مادانە بزانین ئایا لە هەوا بەرگە هەوا چۆن ئەگەر گەیشتە ئاستێک پێویستە چارەسەر بکرێ ئەمانە و هەوڵ بدرێ عیلاجی ئەم بابەتە بکرێ. هەنگاوی یەکەم ئەوەیە دۆز یانی دۆزینەوەی ڕێژەی ئەم مادانە لە هەوایە و کاری لەسەر بکرێ. دووەمیشیان یانی لە ڕاستی هەوڵ بێ بۆ کەمکردنەوەی نسبەتی ئەو مادانە لە هەوایە چونکە وتمان هەوا بەرەو هەموو شوێنێک ئەڕوا خۆ تۆ لە شوێنێکا نامێنێتەوە. بەڵام خاڵی سێیەمیش ئەوەیە مرۆڤ ئەگەر بتوانێت لە ژینگەی شارەکانەوە وردە وردە یان بۆ ماوە ماوە دوور کەوێتەوە لەم ژینگەی وەکو خۆمان ئەڵێ کابرا چێتە دەرەوە ئاو هەوایەکی پاک و هین هەڵەمژێ ئەمە شتێکی باشە بۆی وردە وردە کارێ بکا کە ئەو مادانە بە شێوەیەکی بەردەوام لە ناو لەشیا کەڵەکە نەبێ یعنی گۆڕینی شوێنی نیشتەجێ بوون یا شوێنێ بزانی کە بەس وتمان یعنی ئێمە لە ڕووی زانستی و ئەبێت توێژینەوە بکەین بۆی بزانین ئایا تا چەنێ بەرگە هەوای زەوی لە شارەکانە کاریگەر بووە بەمە چارەسەری ئەوەش بەوە بێ بە کەمکردنەوەی ڕادەی ئەو ماددانەی کە لە بەنزین و ئەوانەوە بڵێن ئەچێتە بەرگەهەوا و بۆ مرۆڤەکانیش تاکەکان، بۆیە هاوارمان لێ بەرز بۆتەوە کە مەوزوعەکە ئەو quality ە خراپە کە ئێستا لە هەموو جیهانا ئەوە مەنع کراوە یانی بەکار ناهێنرێ، ئێمە یین سەر لە نوێ لە وڵاتی خۆمانە بەکار ئەهێنرێ و زیانەکانی ئەگەیەنین بە هاوڵاتیانی خۆمان. گۆڕینی بڵێن شوێنی مرۆڤەکان شتێکی خراپ نییە یانی تۆ ئەو ئاو هەوایە بگۆڕی ماوە ماوە سەردانی دەرەوە بکەی لادێکان شوێنەکانی دەرەوە شتێکی گرنگە ئەو گەشتکردنە خۆی لە خۆیان ینی کاریگەری هەیە لە کەمکردنەوەی زیانی ئەو مادانە و باشترکردنی بڵێن ئاو بڵێن هەوا هەناسە و ئەو هەوایی کە بڵێین ئەو مادە زیان بەخشانەی ینی کەواتە گۆڕینی سەردانکردن گەشتکردن هۆکارێکی باشە بۆی ئینسان تۆزێ دوورکەوێتەوە لەو جەوەی کە لەوانەیە زیانی پێ بگەێنێ. حکوومەت یەعنی لە ڕاستی ئەرکێکی زۆر گەورەی لەسەر شانە وەکو یەکەم شت ئاماژەم پێیا یەعنی ئەبێ ئێمە توێژینەوەی زانستیمان ئێمە یەعنی ئەبێ بەرەو پێشەوە بڕۆین نەک بەرەو دواوە بگەڕێینەوە یەعنی هەوڵ بدرێ ئێمە بزانین ئایا ئەم بەرگە هەوای ئێمە وەلەو ئێمە ئێستا ئەگەر موقارەنەی بکەین بە وڵاتانی تر یانی خۆ ئێمە لە ڕووی پیشەسازیەوە ئەم پێشکەوتنە گەورەیە نییە لەم وڵاتەیا تۆ بڵێی ئەنواع و شکاڵ کارگە و حەتا ڕادەی ئۆتۆمبێلیش بەو شێوە زۆرە نییە وەک لە هەندێ وڵاتا هەیە. بەڵام پێویستمان بەوە هەیە توێژینەوەی زانستی بکرێ بزانین ئایا ژینگەکەمان چۆنە و هەوڵ بدرێ ئەو شتانەی کە کاریگەری خراپیان بۆ سەر ئەم ژینگەیە هەیە. خۆ ئیتر کەمترین شت ئەوەیە تو ئەم quality ە لە quality بەنزین پێویستە بە کۆمەڵێ ستانداردی جیهانی لە هەموو شوێنێکی جیهانا ئەمە پەیڕەو ئەکرێ. نەیەین ئێمە یەعنی لە پێناوی قازانجێکی مادییا کارێکی خراپ بکەین و تەئسیر لە هاوڵاتیانی خۆمان بکەین. پێویستە ڕقابە لەسەر بەنزین و هەروەها باشترکردنی quality بەنزین بەو مادانەی کە مادەیەکی وەرگیراوە لە جیهانا یانی شتێکە باس کراوە کە زیانی نیە بۆ تەندروستی مرۆڤ تۆ لە جیاتی مادە خراپەکە بەکاربێنی بۆ مادە باشەکە بەکارنێنی بۆ باشترکردنی quality بەنزین. هەر کارێک یان چالاکیەکی مرۆیی ئەگەر بێت و ڕەچاوی پێوەرە ژینگەیەکان نەکات ئەبێتە هۆی مەترسی لەسەر ژینگە، ژینگەیش کە quality ەکەی یان ڕەوشەکەی تێکچوو ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆش کاریگەری هەیە لەسەر تەندروستی هاوڵاتیان. لە پێناو پاراستنی تەندروستیی هاوڵاتیانە ئێمە پێویستە وایان لێ بکەین پابەند بن بە سەرجەم ئەو ستانداردانەی کە سامانە سروشتیەکان دیاری ئەکات. ئەگەر پابەند نەبن و ئێمە ئاگادار نەبین بەڕاستی ئەبێتە هۆی وەکو وتم تێکدانی ڕەوشی ژینگە هەم لە ڕووی هەواوە، لە ڕووی ئاو، لە ڕووی خاک و لە ڕووی ئاوی ژێر زەویشەوە کاریگەریی زۆر خراپی ئەبێت و دواتریش کاریگەری لەسەر تەندروستی ئەبێت. کە بەڕاستی کە ژینگە تێکچوو پەیوەندیکی ڕاستەوانە هەیە لە نێوان ژینگە و تەندروستیە. لەسەر ئاستی جیهان ئەمە دیاری کراوە، ئێمە لەبەرئەوەی داتای زۆر وردمان لەبەردەستا نییە بەڕاستی بۆ بڕیاردانی دەقیق لەسەر ئەم شتانە، چونکە پێویستە مەسەلەن دەزگایەکی زۆر دەستکراوە لە ڕووی مادیەوە دەزگایەکی زۆر ئەکادیمی زۆر مەبەستم ئەوەیە دەزگایەکی وەکو زانگۆ زانکۆکان بەدواداچوونی ورد بکەن لەسەر ئەم بابەتە دواتر بڕیار ئەدرێت. ئێمە لە قەیرانین بۆ نمونە بۆ ئەنجامدانی پڕۆژەیەک لە کاتی ئەنجامدانی پڕۆژەیەکی بەدواداچوونە بۆ نمونە ئێمە بۆ بەدواداچوونی کاریگەریەکانی چەک لەسەر هەڵەبجە 70 ملیۆن بەرەوژووری پێویست بوو بەڵام نەئەتوانرا دابین بکرێت لە ئێستایا. ئەوە پڕۆژەیەکی هەماهەنگ بوو لەگەڵ ئێمە و دەستەی کوردستانییە، بۆ نموونەیەک پێت ئەڵێم بۆ بەدواداچوون بۆ پاشماوەکانی جەنگ. بەڵام وەکو وتم پێویستی بە توێژینەوەی زۆر هەیە، هەر توێژینەوەیەکیش پێویستی بە کولفەیەکی باش هەیە و پێویستی بە کەسی بەتوانا هەیە. ئەمە هۆکارەکانن. لە ڕووی ژینگەییشەوە کوردستان یاسای ژینگە لە 2008 یەکەم یاسای ژینگەمان دەرچوو. هەم لە ڕووی کەسی ئەکادیمییەوە زۆر کەسمان نییە، لەسەر ئاستی کوردستان و هەمیش لە ڕووی داراییەوە ئەو توانا گەورەیەمان نییە، بەڵام لە وەکو سێکتەری هاتووچۆ ئەتوانم پێت بڵێم لە سەتا بە تەقریبی پانزە بۆ شانزەی هەموو گازەکانی گەرم داهێنەی هەوا یانی ئەو گازانەی کە ئەبنە هۆی global warming گەرم بوونی زەوی گەرم داهاتنی زەوی لە سەتا پانزە بۆ شانزەی بەهۆی سێکتەری گواستنەوەوەیە، 30% دەردراوی CO2 یش دوانەئۆکسیدی کاربۆنیش هەر بەهۆی سەیارەوەیە لە سەتا چونکە من ئەم باسی هەوا ئەکەم 30% پیسبوونی هەوا بە CO2 لە بە CO2 مەبەستم ئەوە نییە ڕێژەیەک نییە ناوی لە سەتا بێ بڵێ مەسەلەن لە سەتا ئەوەنە پیسە لە سەتا ئەوەنە پیسە من ئەڵێم 30% هۆی پیسبوونی زیادبوونی CO2 لە هەوایە هۆکارەکەی سەیارەیە 30% هۆکارەکان. بەڕاستی بەنیازم دابنیشم لەگەڵ بەڕێوبەری هاتوچۆیە بۆ ئەوەی لیژنەیەکی هاوبەش هەبێت هەم لە کاتی لە کاتی بۆ نمونە ئەو مەفرەزە مەفارزانە دەرەچن کە بۆ چاودێری مەرجەکانی توندوتۆڵیە لە لایەن هاتوچۆوە مەرجی ژینگەیشیان بەسەرا یانی بەسەرا بسەپێن بەس بۆ بەو بەسەر ئەو شۆفێرانەیە چونکە خۆتان ئەزانن لە ئێستا زۆرێک سەیارە هەیە هەر کە لە دوایەوە ڕۆی بەڕاستی بێزارت ئەکا بەڵام نایشارمەوە لێت ئێمە ڕاستەوخۆ هەر سەیارێک بزانین دووکەڵ ئەکا غەرامەی ئەکەین و ئەینێرین بۆ مرور بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بۆ ئەوەی حیجز بخاتە سەر ئەو سەیارانە لە کاتی مامەڵەیا هەتا ئەو کاتەی یەتە لای ئێمە و کێشەکانی چارەسەر ئەکات ئەگەر نەهات غەرامەی ئەکەین و ڕاستەوخۆ پێویستە غەرامەکەی لای ئێمە دەفع و بچێتە سندوقی ژینگەوە. بێگومان ئەو مەترسیانە دروست ئەکا کە ئێمە ئەبینین، ئەبینین ڕۆژ لە دوای ڕۆژ لە واقعی ئێمە یانی کۆمەڵێ دیاردە هەیە و بێجگە لەوەی لەسەر یانی با بڵێن لەسەر بە گەرم بوونی جیهان یانی ئۆتۆمبێل یانی بەشێک لەو گازاتانی کە گازی خانووە پلاستیکیەکانی پێوترێ و بە پلەی یەکەم CO و گازی میسان ئەمانە کە دەرئەکات ئەمە لە ڕووی ژینگەیەوە یەکێک لە دەرچەکان و کاریگەریە نەرێنیەکانە کە لەسەر با بڵێن ژینگە بە شێوەیەکی گشتی چونکە. سەرچاوەکان ئاماژە بەوە ئەکەن ئەمڕۆ هۆکاری پیسبوونی هەوا لە سا شەستی ئەگەڕێتەوە بۆ ئامرازەکانی هاتوچۆ و ئەو سووتەمەنیانەی کە بەکاریەت. گەرمبوونی جیهان بڵێ یانی هۆکارن بۆی کە بن بە بەشێک لەوەی کە جیهان بە گەرم کەن بۆیە لە وڵاتان ئەمڕۆ بیر کراوەتەوە لە ئۆتۆمبێلەکان یەکەم مۆتۆڕەکەی بچکۆلە بێت سووتەمەنی کەم بەکار بێت دوایەوە هەوڵ درێت یانی لەو سووتەمەنیە ئەمڕۆ یانی با بڵێن پێکهاتەی ئیثانۆڵی تێ ئەکرێت ئیثانۆڵ بۆی کە کارایەکی یاریدەدەر بێ و بی کە زۆر بسووتێ محاوەلە ئەکرێت یانی ئەو ئۆتۆمبێلانەی کە بە سووتەمەنی گازۆیل ئیش ئەکەن یانی ژمارەیان کەم بێتەوە یانی با بڵێن جەختیان زۆر لەسەرە چونکە گازۆیل یانی بە تایبەتی کاتێک کە گازەکە نەسووتا ئەبێ بە تەنۆچکە و دەنکۆڵەی ڕەش، ئەم تەنۆچکە و دەنکۆڵە ڕەشانە بێجگە لەوەی کە خۆی هۆکارە بۆی کە یانی کاتێک کە چووە ناو سییەکانتەوە ئەو کیسی هەواییانە بلۆک کات، لەگەڵیشیا کۆمەڵێک گازات هەڵەگرێ، لەگەڵ خۆشیا کۆمەڵێ توخم هەڵەگرێ بە هەموو شێوەکانی، یانی ئەم تەنۆچکە وردانەی کە ئێمە هیچ حسابێکی بۆ ناکەین، ئێستا لە وڵاتانی ئەوروپا بە پێی پێوەری بە پێی پێوەری یورۆ شەش کە لە بواری جێبەجێکردن و کاردایە رێگە پێ ئەدرێت یانی بۆ هەر کیلۆمەترێک تەنها point o o پێنج با بڵێن ملی گرام دەرچێ بۆ کیلۆمەترێک بەس ئەبینیت ئەو ئۆتۆمبێلانەی کە لە ناوچەی ئێمە تێپەڕ ئەبن ئەبینیت هەر لە پێ دانانێک لەسەر گازەکە ڕەنگە گرامێک لەو تەنۆچکە ڕەشانە دەرکەن کە ئەمڕۆ با بڵێن زۆر کاریگەری نەرێنیان لەسەر ژیان هەیە. چەندەها توێژینەوە هەیە یانی جەخت لەوە ئەکات با بڵێن هۆکاری نەخۆشیە جیاوازەکان یانی ئەمڕۆ سەرچاوەکان ئاماژە بەوەکەن دوو لەسەر سێی نەخۆشیەکان پێوترێ نەخۆشی ژینگەیی نەخۆشی ژینگەیی ئینجا یەکێک لەو سەرچاوانەن کە هۆکار بۆ پیسبوونی ژینگە ئۆتۆمبێلە ئامرازەکانی هاتوچۆیە ئەمە ڕاستیەکە نەک تەنها شێرپەنجە تێکچوونی مەسەلە با بڵێن ئەمڕۆ سەرچاوەکان جەخت لەوە ئەکەن نەخۆشی لەبیرچوونەوە نەخۆش با بڵێن کەمتەمەنی مردنی پێشوەخت مردنی پێشوەخت تووشبوون بە نەخۆشی شێرپەنجە جیاوازەکان یانی بەشێکی زۆری هۆکارەکەی ئەم ئۆتۆمبێلە و چەندەها دیراسات هەیە یانی جەخت لەوە ئەکات کە پێترە case study کراوە لە وڵاتی جیاواز کراوە یانی کە بینیویانە لەو شەقامانەی کە ئۆتۆمبێلی زیا بەسەریا تێپەڕ ئەبێت، هەر لە نەخۆشی مناڵەوە، لە شێرپەنجەی با بڵێین لوکیمیای مناڵەوە بۆ شێرپەنجەی مەمک بۆ نەخۆشەکانی تر ڕاددەکەیان و ڕێژەکەیان زیاترە لەوەی کە کەمتری پیا ئەڕوا لەوەی کە بە دوورە لەو کەسانەی کە بە دوورە یا لە ناوچەیە نیشتەنین کە دوورن لە شەقامەکان و ئۆتۆمبێل بە تیانا تێپەڕ نابێت. چەندها توێژینەوەی زانستی هەیە یانی ئەمە شتێکە جێگەی نکوڵی نییە، یانی دیراساتی لەسەر کراوە کە تاوەکو لەو سەرچاوەی ئامرازانە بە شەقامەکان، بە سووتەمەنیەکان تۆ ماوەی کارکردنت، بوونت لەو جێگایانە زۆر بێ بە تەئکید ئەگەر هەیە لەبەرتەم تا بۆ هەموو نەخۆشیەکان. یانی ئەمە یانی یەکێک لەو نەخۆشیانەی کە ئەمڕۆ بۆ بە نەخۆشی سەردەم لە بیرچوونەوە بینیت هەر لە گەنجەکانمانەوە هەتا بە تەمەنەکانمان هەمووی تووشی نەخۆشی ئەلزایمەر بوون. ئەلزایمەر یانی یەکێک لە هۆکارەکانی مەسەلە ئۆکسیدی نایترۆجینەکانە لەگەڵ ئەو دەنکۆڵە وردانەی کە لە ئۆتۆمبێلەکان دەرئەچێت ئەمانە هۆکارن و دراسات کراوە لە پێنچ وڵات ئەگەر بێت تەنها ڕێژەی ئەمانە بە 10% کەم بکرێتەوە چەندەها نەخۆشی جۆراوجۆر کەم ئەبێتەوە بۆ هۆکاری کەم بوونەوەی ئەم دوو پێکهاتە تەبی ئەمە سینارۆ مۆدێلاتیان کردووە معادلات ی مۆدێلاتیان کردووە و بینیویانە یانی ژمارەی نەخۆشەکان بە ژمارەی خەیاڵی کەم ئەبێتەوە لە پێنج وڵاتی عاسمی با بڵێن نێودەوڵەتی وڵاتە گەورەکان ئەم دراسەیە کراوە بینراوە یانی ئۆتۆمبێل و کەمکردنەوەی ئەو تەنها ئەو دوو پێکهاتەیە. ئێمە لە کاتێکا ئەبێ بزانین ئەمڕۆ ئۆتۆمبێل ئەو دووکەڵەی کە لێی دەرئەچێت ڕەنگە یان تەنها یانی با بڵێن شینەکەی ببینرێت بەس ئەو پێکهاتانەی کە تیایەتی یانی بە سەدان پێکهاتەی تیایە بە سەدان پێکهاتەی تیایە بەس ئەوەیە زوو پەرتوبڵاو ئەبێت زوو پەرتوبڵاو ئەبێ ئەوانەی کە چڕیەکەیان قورسە بەشی خوارەوە ئەگرن یانی ئەمێننەوە بۆ ماوەیەکی زۆر لەسەر شەقامەکان، هەر کاتێک ئەبینیت مرۆڤ لە هەموو دەقە و سەعاتێکا بەردەوام هەناسە ئەیات لەگەڵیا ئەو پێکهاتانە تێکەڵ بە جەستەی ئەبێ و یانی و کاری خۆی بە شێوەیەکی نەرێنی لەسەر تەندروستی ئینسانەکە ئەکات. ڕێگە چارە ئەگەر هەوڵ بدرێت یانی بە شێوەیەکی گشتی ئامرازی گشتی بەکار بێت، ئامرازی گشتی سەیارەی بە بە quality بێت، هەوڵ بێت پشکنینی. دەرچەی ئۆتۆمبێل یا ئەو دووکەڵەی لە ئەگجۆزی ئۆتۆمبێل دەرئەچێت ئەمە بەکار بێت. هەوڵ بێت ئەو ئۆتۆمبێلانەی کە یەتە هەرێمی کوردستان catalytic converter ی لەسەر بێت. هەڵمەتی وشیاری بکرێت بۆی خەڵکەکە یانی هاندانی بۆ بکرێت چی پێ ئەکرێت پیادە ڕەو بڕوات ئەگەر بۆی کرا بە پاسکیل بڕوات ئەگەر کرا بە مواصلاتی گشتی هاتوچۆی گشتی بەکار بێت دوایی ئەو ئۆتۆمبێلانەی کە یەت یانی لە ژێر کۆنتڕۆڵا بێت و ساڵانە یانی دوو ساڵ جارێک هەر وەکوی لە وڵاتان پەیڕەو کراوە دوو ساڵ جارێک پشکنینیان بۆ بکرێت. جۆری سووتەمەنیەکان کە بەکار یەت چ ئەوەی لە لای خۆمان یەتە بەرهەم چ لە ئەوەی لە دەرەوەی هەرێم یەت یانی جەختی لەسەر بکرێت کە quality کان بە پێی پێوەرە نێودەوڵەتیەکان بێت بە پێوەی پێوەری نێودەوڵەتی زۆر هەیە یانی بە پێی ئەو پێوەرێنە بێ ئەم ڕێژەی سەوزایی ئەوەی کە باڵانسی با بڵێن هاوسەنگی بەینی گازی دووەم ئۆکسیدی کاربۆن و ئۆکسجین ئەکات با بڵێن سەوزایی. چەندها سەرچاوە کە ئۆکسجین بۆ من بەرهەمێنێ سەوزاییە. تەبیعی ئێمە ئەبێ ئەو ڕاستیە بزانین هەر لترێ سووتەمەنی نزیک دوو کیلۆ ئۆکسجینی ئەوێت. ئەم ئۆکسجینە لە کوێ هێنیت؟ تەنها ڕووەک و سەوزاییە بۆت هێنێت. کەواتە پێ بە پێی با بڵێین زیابوونی ژمارەی ئۆتۆمبێل ئەبێ لەگەڵیا با بڵێین ڕووپۆشی سەوزایی زیاکرێت. ئەمە بە شێوەیەکی گشتی هەندێ ڕێنماییە، لەگەڵیشیا یانی بەردەوام ئەبێ سیانەی ئەو مەکینەیە بکرێت، چونکە من وەکو ئەوەی کە خۆم بەدواچوونم کردووە یانی نزیکەی لەسەر 1000 ئۆتۆمبێل زیاتر ئەبینم ئەو دەرچووانەی کە دەرئەچێت لە دووکەڵی ئۆتۆمبێلەکە کۆمەڵێ پێکهاتەم بەدواچوون بۆ کردووە مەسەلەن lambda یە، مرەکەباتی هایدرۆکاربۆنییە، ئۆکسجینی ماوەیە، CO2 ە، مرەکەباتی یانی کۆمەڵێ مرەکەباتی هایدرۆکاربۆنی گشتیە، بینیومە زۆری ئەو ئاستانەی تێپەڕانووە کە لە وڵاتان با بڵێن دیاری کراوە کە تێنەپەڕێت، لای ئێمە زۆری ئەوەی تێپەڕانووە. ئەمە هەندێک یانی با بڵێن ڕێنمایی گشتییە بۆ لایەنی بەرپرس، لایەنی بڕیاردەر و هەروەها هاوڵاتی بە گشتی کە یانی خۆی پارێزێ لە کاریگەری و بۆ زانیاری بەڕێزیشت ئەمڕۆ وەکوی کە یانی لە هەندێ وڵات یانی پیادە کراوە هەو هەوڵێن ئۆتۆمبێلی hybrid یانی ئەو ئۆتۆمبێلانە بێننە کایەوە کە بە وزەی خاوێن بە وزەی خاوێن با بڵێن بە پاتری و بە charger ئیشەکات ئێمە هەتاوێکی زۆرمان هەیە کە ئەمە وزەیەکی خاوێنە وزەیەکی خاوێنی نەبڕاوەیە ئەگەر بێت ئەو مەکینانە بێت hybrid بێت یانی بە دوو سیستم ئیش کا بە سوتەمەنی نەوتی لەگەڵیشیا بە سوتەمەنی با بڵێین کارەبا ئیش کات بە کارەبا ئیش کا یا بە گاز ئیش کا ئەمێش هاندەرێکی باشتر ئەبێت بۆی کە ئێمە خەمخۆری لە ژینگەکەمان بکەین.